گفتوگۆ لەگەڵ دوو ئافرەتەکەم یەکێکیان زۆر بەتەمەنە ئەمڕۆ بۆ یەکەم جار بەشداری لەم بۆنەیە کردووە و بووکەکەشی ئەمەلخان بە هەمان شێوە لەگەڵمان بن بۆی هەندێک گفتوگویان لەگەڵ بکەم دای حاجی چۆنی خۆش بسەلامت بیارەبی باسی ئەوم لێو کە دەزانی ئەو ڕۆکە ڕۆژینگۆوە یاخۆ بە خەرێن سەر چاوە سەرسەرا ئەوڕۆ ڕۆژی ئافرەتانە کوتزانی ئەوڕۆ ڕۆژی ئافرەتانە نیوڕانێ بچەوە گوتی ڕۆژی ئافرەتانە گوتمە میش بەشدارەکەم گوتمە میشتێن پێم خۆشە ئەو یەکەم جارە بەشدار بوونی یەکەم جارە بەشدار بوو لەو هۆلەی باشە باسیۆم لەو کە پێشان ئەو شتانە هەبوو یاخود نەبوو نەبوو پێشان ئەو شتانە نەبوو پێشان هیچ ئەو شتانە نەبوو نە هۆل و مۆلانە نەبوو ئەچوونە چای هێ بووکنە بندە چای هێ ناو داروباری ناو جاو چتی هەتاوەکو هێوارێ ئەو شتانە نەبوو دوو بزنیانە پشتنەوە حافلیانە کرد و داوەتیانە کرد و هەموو چتی خۆش خۆشیانە کرد و هەندی شتاتن و هێوارە مەغرەبێ مەغرەبێش چار پێنج ڕۆژمارە چەنەرەدا چار پێنج مارەکە چوونە بنێ لەگەڵ ئەمەلخان بووکتە بینت چۆنە لا زۆر خۆشە زۆر خۆشێ زۆر خۆشتەوێ وەکو چی خۆش سەیرە ئەوە بووکامنە ژنا خێزانە کوڕێمنە دوو منداڕۆکی هەنە زۆرم سەبر پێوەتێ زۆرم سەبر پێوەتێ جیاوازی ناکەی لە نێوان ئەمەل و کچەکانت نا ئەوەم خۆشتەوێ لە کچەکان زۆرم خۆشتەوێ ئەمەلخان ئەمڕۆ هەشتی مارسە بۆم باز بکە چۆن بە خەسووی خۆت بۆ چت پێ گوت سەرەتا زۆر بەخێر بن بێگومان ئەوڕۆ ئەشتی ماڵس کە ڕۆژی جیهانی ئافرەتانە پیرۆزبایەکی گەرم ئاڕاستەم و ئافرەتانی جیهانەکەم بە تایبەت خەسووم و دایکی خۆشەویستم کە ئێستا منداڵەکان لای ئەون بە بۆنێ ئەوە نەمتوانی لەگەڵ خۆم بهێنم بێگومان خەسووم بەڕاستی زۆر لەکنم تایبەتە چکە ئەمن وەکو خاوەن کاری سەر بەخۆ ئافرەتێکە دوای ئەوەی کە زەواجم کردو منداڵم هەیە ئیشی سەر بەخۆشەکەم ئیشی دەرەوە ئەەکەم خەسوم زۆر پاڵ پشتمە لەوە زۆر هاوکارم بە تاوکە ئێستا هیچ کات ڕێگیریم نەبووە هەر کاتێک چونە دەرەوە شتێکم هەبیتن دایمەن پاڵ پشتم بۆ هانی دایمە لەوەی هیچ دەرفەتێک لەدەست نەدەم هەر دەرفەتە چکار هەبێ یەکسەر بەشداریم تێدا کردووە و لێرەوەش زۆر پیرۆزبایی لێەکەم باشەکە هەیە بەڕاستی ینی زۆر بۆ من سەبر و ئارامیەکە لە ژیانم بوونی هەیە چی پێشکەشەکە لەو ڕۆژار چەندە گوڵ ئەمڕۆ پێشکەش بە ئافرەتانی بێگومان ئەوڕۆکە بەبوونێ ئەو داوەتێک کە بەڕێز نەهر و ڕانزی ڕێکی خستە بوو داوام لێ کرد ئەویش لەگەڵم بێت و لێرەوەش گوڵێکی تایبەت پێشکەشەکەم و هیوادارم تەمەنی زۆر درێژ بێ زۆرم خۆشایەتم لە جێی دایکمە تەمەن درێژ انشاءالله ئەمنی لە داکە خۆ خۆشترەوێ ئەوێ ئەمنی لە داکە خۆشترێ شتێک وای کردو ئەوەندە ئەتو هۆگری تۆ بێت ئەمرێ ئەوە لۆ من گریا ئەوە لۆ من گریا یەک لۆ منەگریا ئەوە لۆ من گریا لۆ داکە خۆ نەگریا لۆ من گریا سەرکەوتوو بوو تەمەن درێژ زۆر سپاس سەرکەوتوو بوو دەستان خۆش